جیاوازترین گرماوەکانی جیهان ببینە. زۆرێک لە کۆمەڵگە گەشتێریەکان سپا و گەرما و خزمەتگوزاری جیاواز پێشکەش بە سەردانیکارانیان دەکەن. ماڵپەڕی گاردیان ئاماژە بە سەیرترین خزمەتگوزاری و گەرماوی کۆمەڵگە گەشتێریەکان لە جیهاندا دەکات و لیستی ئەو گەرماوە نامۆیانەش پێکهاتووە لە یەکەم کۆمەڵگەی شودوفار لە چیک. لەم گەرماوەدا سەردانیکەران دەتوانن بەبیرە خۆیان بشۆن و بەیان وایە ئەمە بەسوود دەبێت بۆ چارەسەری کێشەکانی پێست و خەش، هەروەها کەمکردنەوەی ئازار و گرژی ماسوولکەکان و بەهێزکردنی بەرگری. دووەم، کۆمەڵگەی یۆنیسۆن لە یابان. ئەم کۆمەڵگەیە لە شاری هاکونیە کە 50 میل لە پایتەختی یابانەوە دوورە و هەلی ئەوە دەدات بە سەردانیکەرانی کە لە ناو شەربەتی ترێ و چای سەوز و قاوەدا خۆیان بشۆن و ساڵانە خەڵکانێکی زۆر سەردانی ئەم شوێنە دەکەن. سێم، هۆتێلی هێرشی لە ویلایەتی پێنسیلڤانیا. سەردانیکەرانی ئەم هۆتێلە دەتوانن بە شیر و نەستەلە خۆیان بشۆن. ئەمەش دەبێتە هۆی خۆراکپێدانی پێست و نەرمبوونەوەی پێست. چوارەم، گەرماوی قوڕ لە کۆلۆمبیا. لە کۆلۆمبیا چەند دەریاچەیەکی بچووک لە قوڕی بورکان دروستکراوە و سەردانیکەران بەم قوڕە خۆیان دەشۆن و بە شوێنێکی پیرۆزی دەزانن و پێیان وایە ئەم قوڕە شیفا بەخشە و لە نەخۆشی دوورت دەخاتەوە.